ئێمە ئەمڕۆ وەک سێ پەرلەمانتار لە سێ فراکسیۆنی جیاواز سەردانی مەحکەمەی فیدراڵیمان کرد و بۆ بەدواداچوونی ئەو دۆسیێ یاخود ئەو مەلەفەی یان ئەو سکاڵایی کە وەزارەتی نەوتی عێراق بەرزی کردوەتەوە لە دژی وەزارەتی سامانە سروشتیەکانی حکوومەتی هەرێمی کوردستان لە ساڵی 2012ەوە ئەم سکاڵایە وجودی هەیە تا ئێستا حەسم نەبووە. بە سوپاسەوە لەلایەن بەڕێز سەرۆکی مەحکەمەی فیدراڵیەوە و ئەندامانی یاخود قازیەکانی مەحکەمەی ئیتیحادیەوە پێشوازی کراینەوە لە دیدارێکدا گفتوگۆمان کردووە، زانیاری تەواو و پێویستمان وەرگرت سەبارەت بە تێکڕای ڕەهەندەکانی ئەو کەیسە و داوامان ئەوەیە کە لەلایەن هەردوو لاوە حکوومەتی ئیتیحادی و حکوومەتی هەرێمی کوردستان ئەم پرسە بە شێوەیەکی یاسایی چارەسەر بکرێ، چونکە لە 2012ەوە تا ئێستا دەرکەوت کە بەشێک لە ئیتفاقاتی سیاسی جێبەجێ ناکرێت لەسەر ئەرزی واقع و قوربانیەکەشی هاوڵاتیانی خەڵکی کوردستان و هاوڵاتیانی عێراقن بەگشتی. بۆیە ئێمە ئەم سێ کەسە کە گرووپێکی پەرلەمانین و کار دەکەین لەسەر ئەم مەلەفە پێمان وایە یەکێکە لە مەلەفە هەرە گرنگەکان کە مەلەفی نەوتی هەرێمی کوردستانە و لە ئێستا و لە ڕابردوودا و لە ئایندەشدا دەبێتە کێشەی گەورە و کێشەی بنیادی بۆ خەڵکی کوردستان. خۆتان دەزانن بەهۆی ئەو مەلەفەوە لە ڕابردوودا فەرمانبەرانی هەرێمی کوردستان بێمووچە بوون و ئەم مەلەفە مەلەفی نەوتی هەرێمی کوردستان لە تێکڕای ڕووەکانەوە زەرەر و زیانی گەورەی گەیاندووە بە هاوڵاتیانی خەڵکی کوردستان و بە هەرێمی کوردستان و پێگەکەی وەکوکیان. بۆیە ئێمە لە ڕاستیدا داوامانەوەیە کە ئەم مەلەفە بە شێوازێک چارەسەر بکرێت کە یاسایی و بە شێوەیەکی بنبڕ کەوا بکات نەوتی هەرێمی کوردستان لە چوارچێوەی نەوتی عێراق و وەکو بەشێک لە سەرۆت و سامانی ئەم وڵاتە بخرێتە بەرژۆندی هاوڵاتیانی کوردستان و بخرێتە بەرژۆندی هاوڵاتیانی عێراق دوور لە هەموو جۆرە بەدکاری و دوور لە هەموو جۆرە تاڵانیەک. ئێمە ئەم سێ پەرلەمانتارە کە لە سێ فراکسیۆنی جیاوازین یەکێک لەو کەیسانەی کە بە کەیسێکی نیشتیمانی گەورەی دەزانین و کاری لەسەر دەکەین و بەدواداچوونی بۆ دەکەین لە مەحکەمەی ئیتیحادی و لە مێدیا و لە ناو هۆڵی پەرلەمان و لە تێکڕای ئاستەکاندا مەلەفی نەوتی هەرێمی کوردستانە کە دەبێت لە مەودوا بە شێوەی یاسایی چارەسەر بکرێت کە دەرکەوت کە ئیتفاقاتی سیاسی ڕێگەنادات ئەم سەروەتە بخرێتە بەرژۆندی هاوڵاتیانی کوردستان و بخرێتە بەرژۆندی خەڵکی عێراق بەگشتییەوە.